بەناوی خوای گەورەو مێهرەبان سڵاوتان لێبێ قانع هۆرمزیارم لە دەنگی بەردەڕەشەوە بەرنامەی کۆڕەنگتان پێشکەش دەکەم لە یەکەم ئەڵقەشدا میوانداری بانگبێژێکی دەنگخۆشی دەڤەرەکەمان کردووە کە مەلا قەیدارە مەلا بەخێر بێی. زۆر سەرچاوم سەر سەر و سەرچاوم ئەنگۆ زۆر بەخێر بێن تەبعەن من وەکو قەیدار حەجاج ئەمین ئاغا گوندی خێلەکی ناسراوم بە مەلا قەیدار. ئەگەر پێمان بڵێی یەکەم ئەزموونی بانگدانت لە ساڵی چەندەوە بوو؟ بەڵێ تەبعەن لە سالی 1993 بوو یان چار وەڵا نزانم لەو لەو بەینی بەڵێ تەقریبی بە نزیکەی چەند ساڵ؟ سێ بوو. 93. بەڵێ ئەو کاتی عەمرم 13 سال بوو 14 سال بوو ها تەقریبەن. چۆن بوو یەعنی دەستت بە بانگدان کرد؟ بەڵێ ئەوە زۆر مەراق بووم بەڕاستی زۆر مەراق بانگ بێ عەد یەعنی وەک ئاواتێک. ئاواتێک یەعنی حەزم دەکرد گەلە جا لە مال گوڵمان هەبوو گوڵ دەچوومە ناو گولەکەی بانگم دەدا یەعنی زۆر خۆش بوو. ڕێگریت لێ کراوە لە بانگدان یانی لەو کاتەی کە دەست پێ کرد؟ نا نەخێر نا وەڵا ئە وەڵا وەختێ کە چوومە مزگەفت لە گوندی خێلێکی بڵا بڵێم من خەلکی گوندی خێلێکیمە کە وەختێ چووین بۆ مزگەفت گوتم بانگ دەدەم ئەختیارێکی لێرە بوو گوتی قەیدار نەکو غەلەت کەی پاش غەلەت کەی بە سوعات گوتی لێت دەم گوتم بەلا مشکلە نیە سەرچاوە. جا لێدانەکەت خوارد یان نا؟ نا وەلا نەمخوارد وەلا بانگەکەم بانگی خۆم دا بانگی خۆم دا قەلبم هەموو دەلەرزی بەڕاستی دەلەرزی. یەکەم جارە یەکەم تێستە ناخۆش بووت؟ نەخۆش بەڵێ زۆر نەخۆش بوو بانگم دا وەختێ بانگم خلاص کرد قەلبم هەموو دەلەرزی کە وەختێ خلاصم کرد هەموو دەستخۆشیانم کرد گوتی وەڵاهی ڕاستی دەنگێکی خۆش دەنگم وچی مناڵان کچکە تازە پێ ڕێدەگەشتم ئەو کاتی عەمرم 13 ساڵ بوون 13 ساڵ 4 ساڵ بەڵێ ئا وەختی بانگم خلاص هێدی هێدی تدريجيا. چەند شێوازی بانگدان دەزانی؟ والله تقریبا مصری سعودی دوو بانگ بانگی عێراقیش. هەر لە سەرەتای بەرنامەکەوە دەمانەوێت بانگدانێکمان بۆ بکەی بۆ ئەوەی بینەرانیش یانی حەزیان بە بانگدانە یانی مانگی ڕەمەزانی پیرۆزە دەنگی تۆش زۆر خۆشە حەز دەکەین بینەرانیش یانی بێ بەش نەبن لەو دەنگە ئەگەر بانگدانێکمان بۆ بکەی. طبعا کە بەری دەست بە بانگکەی بکەین خۆی بەلا بلێن یانی خەلیج خەلیج العرب بلێ بلێن خەلیج خەلیج ئەمە دەرێ مەسەلەن دەنگ ئەوە دەنگیان بە خۆ هەیە خەلیج مەسەلەن سعودی دەنگی بە بلێن خەلیج یانی سعودیەیە ئیماراتە قەتەرە بەحرین عێراقیانەمان بۆ بکە. بەڵێ. الله أكبر الله أكبر اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە اشهد ان لا اله الا اللە. اشهد ان محمدا رسول اللە اشهد ان محمدا رسول اللە حی علی السلام حی علی السلام. حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله. ئەی دەنگت خۆش بێ دەنگت نەڕزێ ان شاء الله. هو طبعا بەڵێ مامۆستا قانع ئەوە طبعا بانگی عێراقیە خۆی عێراق عەزینە بانگی خۆشە. چەند جۆری بانگدان هەیە یانی لە چەند وڵات بە چەند شیواز بانگ دەدرێت؟ بەڵێ ئەوە من کە وەکو بانگی عێراقی بوو سعودیش گوتمە تو دوو بانگە دەزانم سعودی. بەس ئەو دوو بانگە دەزانی؟ نا عێراقی عێراق بخۆ ئەو دەنگە یانی بلا ئەو بانگەی عەزینە. باشە بە کوردی بانگێکی ڕەسەنی کوردیمان نییە؟ وەڵا کوردی هەیتمان. دەتوانی ئاوازێکی کوردی بدەیە؟ میلۆدییەکی کوردی یانی بە شێوازی کوردی بانگەکە بخوێنی؟ بەڵێ ئینشاڵڵا. اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمدا رسول الله اشهد ان محمدا رسول الله حي على السلام حي على السلام. حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر لا إله إلا الله. ئەی ماشاءاللە وەی ماشاءاللە. ئەوە شێوازی بەلا برین تقریبا دەروێشی یانی بەلێ ئەو بانگی بەلێ. باشە جگە لە بانگ بێژی بەلێ چ پیشەت هەیە؟ من وەکو ڕێپێدراوی پۆلیسم بەڵێ. پۆلیس هەر لە لە بنکەی پۆلیسی بەردەڕەش بەڵێ ئا لە بنکەی پۆلیسی بەردەڕەشم. بەسەرهاتێکی خۆشی خۆتمان بۆ بگێڕەوە لە حاڵەتی بانگدان. وابزانم شتێکت هەیە لە مووسڵ یانی لە کاتی خۆی لە مووسڵ توش بوو بووی ئەومان بۆ بگێڕەوە. بەڵێ وەڵا وە 2004 پشتی بەڵێ دوای لەناوچوونی ڕژێمی بەعس. بەڵێ ئا چوومان بە بۆ مووسڵ ئەو کاتی مستشفی دەیانگوتێ مستشفی ڕزگاری بلا بلین سەدام بەس کرا ڕزگاری مزگەفتێکی لێ بوو مامۆستا قانع مقابلی بوو وەڵا مەلا جاسم هەیە مەلا جاسم گوندی خێلەکیە کەمە ئەو بوو و کاک خالد ئەویش هەر خزمی خۆمان لێ بوو لێران بین وەڵا گۆتی کاک قەیدار لۆ نایە بانگ نەدە لێرە وەڵا منش گۆتم کاکە وەڵا زەحمەتەوە بکەن گۆتی ئەمە لەگەل دین وەڵا کە وەختێ چوین هاتن مزگەفتێ مەلایەکی لێرە بوو تەواو مەلایەکی زۆر قرد بوو گۆتی لە پێشم بانگ دا مەلایەکی قرد بوو یانی کو ئەوانی بلا بڵێن جوان بوو یان هەر تەبیعەت خۆش بوو تەبیعەت خۆش بوو گۆتی لۆ وهاتینە ئەو مەلا قەیدار عەزەکە بانگ دەین وەڵا ڕونیە قیافەم و قەمیس پانترۆنگ لە بەرم گۆتی وەڵا لە کە نچینە کاکە گۆرانی بلێ گۆتی کە لە پێشم بانگ دە کاکە لە پێشم بانگ دا ئەنی بڕۆنێ مامۆستا خان ئەوجم لێرە لێرە نقطەک هەیە پێت بڵێم ئەنی بانگدان بەداخەوە ینی هەندەکە ئەوێ دێ دەچی بانگ دەستەوە غەڵەتەوە بانگدان دەبیت تو ینی شێوازی بانکە ینی کە لە دانگ لە ڕووی ینی وەزن و قیافەی بینێدرێ. وەزن و قافیەی بانگدان یانی شێوازی تایبەت بە خۆی. شێوازی بەلێ ئا وەڵا وەختێ گۆتی بانگ دە لە پێشم وەڵا منیش بانگی خۆم دا خەلاسم کرد گۆتی هەڕێن بە موئەزنەکەی بلێن هیچ جاعل بانگ نەدا هیچ بەل ئەو کوڕە بانگ دا گوتی وەختی بانگم دا ئا گوتی وەختی وەختی بانگم دا یعنی عفو بەری مزگەفتیان چوومە ینی گلۆپەکانیان پێ کرد و سەما ئەو کەم داخلی و وەڵام چووم بانگم دا وەختی بانگم خلاص کە بڕوا بکە یا ڕبی خوایە تو بە ئەجر لەوان بنووسی ئینشەڵڵا ئەو کاتی وەڵا وەختی بانگم خلاص کرد لە مزگەفتەکە پڕ بوو لە عاڵم لە خەڵک ئەختیارێکی ئەختیارێکی تێدا بوو هات بۆڵام گوتم بە قورآن باوەڕکەمەوە لێم نەدات گوتی بە عەڕەبی قسەی گوت خاطر الله انت من اهلك بس قول لي والله مش گوتم عجی من مالم لە شیمالە بەس میوانداری هاتمان دەک دوو هاوڕێم هەیە لێرە نوێنەری بەردەڕەش گوتی بە قوربانی ئەو دەنگەم گوتی گوتی لەم وەرایە من وا لە سعودیەمە کە یعنی لەم وەرا یعنی وا لە دوور بەیتی دەگەرم کە یعنی بەلا بلێن دەنگێکی ئەوەندە خۆش هەندە خۆش هەندە نازک وەڵا وەختێ گوتی ئینا مش کردمە سوبعات لەگەلی گاڵتە من گوتم ئانی ئومی سعودیە گوتم دایکم سعودیە بەس بە خاڵمان چمە گوتی وەڵا عەلە خواڵە تاڵە گوتی بە خالەکان چیت دەنگە چی خالەکان خۆشە ئەوە ئەو شتە وایە وەڵا کاک. ناوبڕێک وەربگرین ناوبڕێکمان بگرین بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت وەردەگرین و دواتر دەگەڕێینەوە لاتان. Audio Jungle. Audio Jungle. بەڵێ بینەرانی دەنگی بەردەڕەش دوای ناوبڕەکەوە دیسان سڵاوتان لێبێت. لەگەڵ مەلا قەیدار بەردەوام دەبین. مەلا پێمان بڵێ لە ماڵی خۆتان چەند کەستان هەیە یانی ئاوا دەنگی خۆشە خەڵکێکی زۆر حەزی پێیە گوێ لە دەنگیان بگرێت؟ وەڵا ئەمە بەلا بلێن پێنج براینە شەش براینە بەس پێنجمان ینی چارمان دەنگی زۆر خۆشە. چوارتان دەتوانین ناوەکانمان پێ بڵێن؟ کاک دژوار دکتۆر ئەنگە لێرە سەیدەلانیە برادەری کاک ئازادی هاوڕێیتی و کاک بایار ئەویش دەنگی گەلە خۆشە و نەکتەلمانیش خۆشە ینی دەنگی و بلا بڵێن دیارش بە دیار هەو بە شێوەی ئەوانە هەموویان بانگ دەدەن ینی وەڵا لە مزگەوت بانگ دەدەن؟ دژوار ناوەڵە بانگ نادەن وانە بەس دەنگیان خۆشە ینی بەس وەکو سەرەکی ئەمن بانگ دەم زۆر ینی ئەمن مامۆستایانم ینی وەکو سەرەکی بڵێم. باشە دەڵێن سەوتی مەلا قەیدەر بە سەوتێکی تورکی یان دەنگێکی تورکی دەچێ چەند خەڵک وای پێ وتووە؟ وەڵی زۆر دەڵێن ئەوە بانگێکی تورکیتان لۆ دەرێن تەمان. بانگدانیش تورکیمان. بەڵێ ان شاء الله. اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە. أشهد أن لا إله إلا الله. طبعا کاک قانع ئەو بانگی تورکیە مەدیان زۆرە یعنی وشی ئەوە بلا بلین. بەس بەڕاستی یانی شێوازی دەنگت لەگەڵ ئەو بانگە تورکیە زۆر زۆر گونجاو بەڵێ بانگیش کە زۆر لێت دەوەشێتەوە لێوەشاوە یانی. بەڵێ بانگی سعودیمان کە ئاماژەم پێدا مەتەن. سعودیەکە بانگت نەداوە؟ نا دوو بانگمان هەیە. باشە پێش ئەوەی ئەو بانگی سعودیمان بۆ بکەی لە ماڵەوە بۆ ماڵ و منداڵ بانگ دەدەی؟ وەڵا جاروبار گەلە جا. بەس یانی دەنگێکی خۆشتر لە ماڵەوە گۆرانی بۆ ماڵ و خێزانت دەڵێی یان؟ وەڵا جاروبار ئەڵێم. گۆرانیش دەڵێی. بەس تۆ بۆمان کردیە تەرکمان کردیە. نا نا یانی وەکو گۆرانی شتیش. جاروبار جاروبار ئینشەڵا. ئەو بانگە سعودیەشمان بۆ بکە. اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە. اشهد ان لا اله الا اللە. طبعا ئەوە شێوازی بانگێکی دی هەم لە بەلەبنی مەکەیە. اشهد ان محمدا رسول اللە. اشهد ان محمدا رسول اللە. طبعا ئەوە مصریمانش ئەم گوت ئاماژەم بە خاڵەوەکە کرد. پێش ئەوەی دەست بە بەرنامە بکەین باسی ئەوەت کرد وتت بەڵێ دەنگی میسریش هەیە. ئا. اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا اللە اشهد ان لا اله الا اللە. اشهد ان محمدا رسول اللە. اشهد ان محمدا رسول اللە. تەوان ئەوە بانگی مصریە خوا لێ خۆش بی انشاللە شێخ عبدالباسط عبدالصمد ئەو بانگەی دا ئەوە ئەو دەنگانە مامۆستا قانع شێوازەکەی دەنگیان وها یعنی بلا من دەوڵەتەکە بخۆ مثلا مصرا جزائرا مغربا. ئەوها بانگ دەن. باشە تۆ ئەو دەنگە زوڵالە ئەو دەنگە پاکەتە یانی تا ئێستا ڕاگەیاندنێک کەناڵێکی میدیایی ڕاپۆرتێک ڕیپۆرتاژێک feature ێکی شتێکیان لەسەر نەکرد یان بەخۆت حەزت نەکردووە داوەت بی میوان بی؟ بە قورعان ڕاستی پێم خۆش بە ڕاستیان گوانگانی ئەو بەڕێز کاک ئازاد. ئێمە وەکو سەربازێکی ون بەدوای تۆ گەڕاین بۆ ئەوەی تۆ بدۆزینەوە. مەمنونتانم وەڵاهی حەن مەمنونتانم هەندی عەرز و ئاسمان بەڕاستی. کاک ئازاد گۆتی کاک قەیدار مەلا قەیدار عەفوو گۆتی شتەکی وا هەیە عەرز دەکەین گۆتم برا وەڵا منیش مەمنونم دێم و. باش ئێمە بەرەو کۆتایی دەڕۆین بەڵام با پرسیارێک دێم پرسیارێکی گرنگت لێ دەکەم وەکو ڕەخنەیەکیش بۆ خۆت چ ڕەخنەیەکت هەیە لە لە کەسە بە ساڵا چووەکان یعنی هەندێک پیرەمێرد با بڵێین بە ساڵا چوو هەن پێنج فەرزەی بانک بانگ دەدەن دەرفەتی گەنجان نادەن کە گەنجی دەنگ خۆشمان هەیە گەنجی زیرەکمان لێ هەیە لێهاتوون یانی دەنگیشیان خۆشە بەڵام دەرفەتیان نادەن چ گلەیەکت هەیە لەوان؟ مامۆستا قانع بەڕاستی ئەو پرسیارەت کرد یانی پێم خۆش بەڕاستی حەزم کرد ئەو سوالەت کرد. چونکە بانگبێژ یان من وەکو یانی بانگبێژ دەزانم چەند پێی قەڵس بووی دەزانم دەزانم بەو بابەتە. بەڕاستی جاعل هەبیە گەنج هەبیە گۆتیە من گۆتی واللە مەلا قەیدار گۆتی گەلە جەلە بە بانگی ئەز گەڕایتمەوە گوتم لۆ؟ گۆتی دەنگی هەندە نەخۆش بێ پیرمێرد بانگ دا کاکە دێ مەجال بدەنە گەنجەکان مەجال بدەنە یعنی بانگ دەن کاکە یعنی بعض مزگەفتمان هەیە مثلا ناوی ناین مثلا لە دەور و بەری مزگەفت بەردەڕەشە مثلا بانگ دەن اختیار مەجال نادەنە جاعلە کاکە بلە جاعل بانگ دا بڕوا بکە من یعنی جا ئەبلی مثلا بانگی دا. باش باشە دەستەکانت خۆش پارچەیەک سرودی ئاینیمان بۆ بڵێ دوای ئەوەش ان شاء اللە کۆتایی بە بەرنامەکە دێنین. بەڵێ. یا رسول اللە پیشەی مەدینە پەشەی مەدینە هەرکەس عاشقتە قوربان دڵی مەشکێنە دڵی مەشکێنە یا رسول اللە گولی مەدینە گولی مەدینە. دەنگت نەڕزێ دەنگت خۆش. بەهیوای بەردەوامی و بەهیوای کاری جوانتر ان شاء اللە لەبەر ئەوەی سەرەتای بەرنامەمانە ویستمان بەرنامەکە بەو شێوە بێت ان شاء اللە لە دەرفەتێکی دیکە لە کاتێکی دیکە کاتیش زیاتر بۆ تەرخان دەکەین بەرنامەیەکی ان شاء اللە جوانتریشت بۆ دەکەین و هیوای سەرکەوتن بۆ دەخوازین هیوادارین هەمیشە دەنگت لەسەر بڵندگۆکان بەسەر تەواوی شارۆچکەی بەردەڕەشدا دەنگ بداتەوە. زۆر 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 تەبعەن مەمنونتانم. زۆر یەعنی بەخێراتنی کەلانەکەتان دەکەم دووبارە و سێبارە کەنگۆ ئەو دەرفەتەتان دامن مەمنونتانم سوپاسی ئەو ستافە جوانانە هەموو دەکەم ئەو برادەرانی پشت ئەو برادەران پشت کامێرا بەڵێ هەموو بەڵێ و بەڕاستی زۆر سوپاسی کاک کارزانیش دەکەین و. ئێمە ناوەکانیان سوپاس بۆ کاک کارزان، کاک سیراج، کاک محمد کامێرەمان، کاک سالار هەموو و سوپاسی تایبەتیش دەکەین مامۆستا قانع سەرپەرشتیاری پڕۆژەش کاک ئازاد تەبعەن سەرپەرشتیاری دەنگی بەردڕەش و ئەو برادەرەش سوپاسی هەموو ستافەکە دەکەین. سوپاسی کاک موخلیسیش دەکەین ئەویش ماندوو بوو لەگەڵمان کە ئەویش ئامۆزا. ئەرێ وەڵا بەڵێ ئازاد. بەڵێ بینەرانی دەنگی بەردەڕەش بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەکە تا ئەڵقەیەکی دیکە ان شاء اللە لەگەڵ کەسایەتیەکی دیکە و لە شوێنێکی دیکە دێینەوە خزمەتتان تا ئەو کاتە بە خوای گەورەتان دەسپێرین خواتان لەگەڵ. طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله.